سڵاو لێبێ. سلام علیکم دادی. باشی خاتون گیان؟ سپاس دەکەم. ناوی بەڕێزت؟ سەمیرە عەباس. سەمیرە عەباس. خەڵکی؟ ڕۆژهەڵات. ڕۆژهەڵاتی. بە زماندا دیارە ئەو کڵاوە جوانەش کردیە سەرم وتی لەگەڵ جلەکاندا ئەوە جوانە. خۆشبی بە قوربان سپاس دەکەم. چەند ساڵە لێرەیت لە باشووری؟ وەڵا ئەمە هەر لە ڕۆژهەڵات دەژین بەڵام لە بۆ فستیڤاڵان دێنە باشوور بەشداری دەکەین و خەڵکیش پێشوازیمان لێ دەکەن. یاخوا بەخێر بن سەر سەر و سەر چاو. یەعنی تەنها لە کاتی فیستیڤاڵەکانە سەردان دەکەن. چ شتێکتان هەیە ئێوە لە فیستیڤاڵەکانە بەشداری پێ بکەن؟ وەڵا ئێمە یەک عایلەین هەر یەک و بە کەس بە شتێک بەشداری دەکەین هێندێکمان بە خواردن هێندێکمان بە ئیکسسوارات و هێندێکمانیش بە ئەشیای دەستی. دەستان خۆش بێ. کارە دەستیەکان خۆتان دروستی ئەکەن لە ماڵەوە؟ بەڵێ ئیشە دەستیەکانیشی خۆمان. لەشتان ساغ بێ. جا ماشەڵڵا کوردانی ڕۆژهەڵات دەست ڕەنگینن هەم لە خواردنە هەم لە شتی ماڵە هەم لە ماڵ ڕازاندنەوەیە دەستان خۆش بێ. سەلیقەتان زۆر جوانە ماشەڵڵا. من زۆر خۆم زۆر موعجیبی کوردانی ڕۆژهەڵات و کوردانی هەر چوار پارچەی کوردستان بەڵام بە تایبەتی کوردانی ڕۆژهەڵات کە سەلیقەیان بۆ خواردن ڕازاندنەوە و بۆ ماڵ و بۆ جلوبەرگ و زۆر جیاوازە سەلیقەیان زۆر جوانە. سەلامەت بی یاخوا کورد لە هەموو شوێنێکا ئینشەڵا هەر سەرکەوتوو بێ. ئافرەتانی کورد لە هەموو وڵاتانی دنیا بەڕاستی بەڕاستی سەلیقەیان زۆر زۆر جوانە لە هەموو وڵاتانی دنیا بەس کورد کوردەکان زۆر وایە ئافرەتی کورد جیاوازە لە هەموو ڕوویەکە. دەستان خۆش بێ و سەرکەوتوو بن. کارەکەتت خۆشەوێ؟ بەڵێ وەڵا زۆر. زۆرت خۆشە. ئارە وەڵا زۆر خۆشە. دەست خۆش ئیشەڵا سەرکەوتوو بی لەبەرئەوەی هەر کەس کارەکەی خۆی خۆش بوێ بێگومان سەرکەوتوو ئەبێ. ئینشەڵا. وایە؟ شتێکی خۆشمان بۆ باس کە لە کاتی کارکردنا. وەڵا. بەسەراتێکی خۆش. وەڵا بەسەراتی خۆش ئەوەی منداڵان کە دێن منداڵی ئافرەتانی باشوور منداڵی جوان جوان زۆریان هەیە بەڕاستی کە دێنە لای ژوورەکەم و ئەشیای منداڵانمان هەیە حەزیان لێیە ئەوە زۆر زۆر بۆ من خۆشحاڵیە کە یان بینم. بەڵێ یعنی پێت خۆشە کە شتەکانی تۆیان بەدڵە. زۆر باشە خۆت مناڵت هەیە؟ نەوەڵا قسمەت نەبووە. ئینشەڵا خوای گەورە مناڵت پێ بەخشێ. لەبەرئەوەشە زۆر حەز لە مناڵە و باسی مناڵەکە ئینشەڵا خوای گەورە پێتە بەخشێ. مناڵ نیعمەتە. خوای گەورە بیا بە هەموو ئەو کەسانەی کە چاوەڕێن ئینشەڵا. لەگەڵ پرسیار و وەڵامە چۆنی؟ قەت بەشداری بەرنامەیەکت کردووە بووبیتە خاوەن خەڵات؟ نا وەڵڵا بەشداریم نەکردووە تا ئێستا. من نایەڵم بەبێ خەڵات بڕۆی لە بەرنامەکەی من باشە؟ دەستت خۆش بێ خاتوو گیان. خۆش بی گیانەکەم سوپاست دەکەم. پرسیارێکت لێ یەکەم کام لەمانە خێراترینی گەردوونن؟ لە گەردوونە خێراترینە ڕووناکی، فڕۆکەی جەنگی، دەنگ. ڕووناکی. تۆ دەڵێی ڕووناکی. چۆن زانی؟ زانیاریت هەبوو پێشووتر بیستبووت یان؟ نا نەم بیستووە بەس هەر دەزانم ڕووناکیە. وایە دەست خۆش وەڵامەکە ڕاستە دەستەکانە خۆش بێ وتە خاوەن خەڵات خەڵاتێکمان پێ بەن بۆ ئەو خاتوونە جوانە فەرموو ئەوە خۆش بێ خاتوون خەڵاتی کۆمپانیای گوڵبەرگە بۆ بەڕێزت هیوادارم بەدڵت بێ زۆر زۆر خۆشحاڵ بووم کاتێکی خۆش و خوا لەگەڵ سەلامەت بی یاخوا مەمنون.